سڵاوتان لێبێت. ئێستا ئێمە پێچەوانە ئەڕۆینەوە بۆ سەرەوە. بەرنامەیەک ئامادە کەین لە شاری هەولێرین لەسەر ئایا ڕەزیلی بە چ مانایەک دێت یاخود کێ ڕەزیلە؟ ئایا بۆچی ژنەکان زۆر جار گلەیی ئەوە ئەکەن لە هاوسەرەکانیان کە گوایە پیاوەکانیان ڕەزیلە؟ زۆر جار ئەبیستین کە ژنێک یاخود کچێک کە تازە شووی کردووە پێڵن بۆچی لە مێردەکەو جیابوویتەوە؟ ئەڵێ وەڵا لەسەر ڕەزیلی جیابووینەوە. ئایا ڕەزیلی هۆکارێکە بۆی کە تۆ لە هاوسەرەکەت جیابیتەوە و سەر لە خۆت بشێوێنیت؟ نەوەڵا ڕەزیلی ئەوەنە شتێ زەرور نیە تۆ ماڵێکی تێک بدەی بۆ ڕەزیلی. چۆن ئەبێ نابێ دەبێ بە سەر زروفی خۆی کا سەر زروفی پیاوەکەی کاتن. ڕەزیلیش دەوری هەیە. لە ڕاستیەکەیا ئەبێ ئەوە نەبێتە هۆکارێک. ژن کوا ڕەزیلە وەڵا ژن ئەگەر بۆی بگرێ ڕۆژی گونیە پارەی بۆ بێنی ناڵێ نا. هەموو ژنێ وا نییە. ئەی کە پیاو ڕەزیل بوو ژنیش؟ ناتوانم لەگەڵی بژیم حەزم لە کەسێ نیە ڕەزیل بێ. بەعزێ جار پێویست دەکا تۆ دەستت بە خۆتەوە بێ. ئەی غەدرەوە تۆ هەتا بۆ تەکرێ بیخۆ. چاوەڕێ بن، لەسەر خۆ بن تا ئەو کاتەی کەسەکە دێتە قەناعەت، تا ئەو کاتەی بە دڵی ئەوان دەبێ. کەیتە ناو بازاڕ تا چەنێک دەست بە پارەوە گری ڕەزیل یان ڕەزیل نیت؟ وەڵایی ڕەزیل نیمە. وەڵا هیچ شتێکی باش نیە ڕەزیلی هەتا ڕادەیە ئاخر ڕەزیلیش دەوری هەیە هەتا ڕادەیە مەجالی تیایە ڕەزیلی هەتا ڕادەیەکی مەجالی تیا نیە. ڕەزیلیت؟ نا باشم. باشی؟ کامە خێزانەکەتان ڕەزیلە؟ نەوەڵا باشە الحمدللە. بەخوای مەسروفی باشە زۆر نیە. تا چەنێک کە ئەم دەستی کراوەیە؟ وەڵا باشە بەپێی توانا. تۆ ئیستغلالی ئەوەی ناکەی بەسەر کە دەستی کراوە بێت؟ نەوەڵا تێگەشتوین تێگا لێم. بەخوا هەنێ زیادە مەسروفی چی جل ئەو شتانە. یانی زیادە مەسرەفیش نەکرێ وانیە؟ مەسروف وایە هەنێ شتێ لە توانا بێت لە توانای خۆت نەبێ نەیکەی باشە. ئەڵێن ژن حەز بە پیاوی ڕەزیل ناکات. وەڵا وانیە لە هەموو کاتێکا. وەڵا بە پێی توانا بزانی چۆنە ئەو ئەگەر بلین وەزعی باش بێ لەوانەیە ڕەزیلی نەکەی. ڕەزیلیت؟ نا وەڵا نە بەخوا. وەڵای کەس ناڵێ پێم چێکەی لە حەیاتی خۆما زۆر حوڕم. تۆ قەت باسی ڕەزیلی ژن ئەکەی؟ نەوەڵا ژن کوا ڕەزیلە وەڵا ژن ئەگەر بۆی بگرێ ڕۆژی گونیە پارەی بۆ بێنی ناڵێ نا. ئەزانی چۆنە ژن ئەگەر ئەو عاسمانەی بۆ داگرێ خوارەوە هێشتا پێی کەمە وا ئەزانی هیچت نەکردوە بۆی. ئا ژن وایە هەر عادەتمان وایە. چۆن نیە عادەتان؟ بڵێین ئەگەر دوو ئافرەت دانشێ باسێکە پیاوەکەم وایە یانە لە پیاوەکەم ڕەزیلە ئەروەڵا. هەموو ژنێ وا نییە. ئەڵێن ژنان کە کۆبنەوە بەیەکەوە باسی ڕەزیلی پیاوەکەن شەر نیە ڕەزیلی پیاوەکە و ئەڵێن فڵان پیاو ڕەزیلە و وا پیاوی تر. ئێ وایە بەس وەڵا بڵێم چی نازانم من وا ناڵێم. قەت پیاو باسی ما بڵێین ژنە کاکە ڕەزیل بێت وانە یان پیاو پێی خۆشە کە ژنەکەی ڕەزیل بێت؟ بەخوا پێی خۆشە. ئیهتمام بە پارە نەداوە لەبەرئەوەی لەخوا بەزیاد ئیشەکەین و هەمان و متمەکن نیم ئیتر بۆچی ڕەزیل لێ بکەین. کۆ نەکردۆتەوە؟ نا نا بۆچی کۆی کەمەوە من ئەگەر خۆم ڕۆشتم بە دوام بۆچی دوای من. باشە هەنێ کەس هەیە مەسەن کۆیەکاتەوە وا سەگاکە قەت نامرێت. ئەی غەدرەوە تۆ هەتا بۆت ئەکرێ بیخۆ بۆچی کۆی کەیتەوە بۆ کێ؟ سەیارەتە بێ و خانووتە بێ ماڵتە بێ بەسە. وەڵا ئەڵێم چۆن ئەوە کەیفیەتی تەسەوفاتەکە منش هەر بەهن ئەو یانی ئەوە زیاتر ناکەین چۆن ئەبێ نابێ دەبێ بە سەر زروفی خۆی کا سەر زروفی پیاوەکەی کاتن هەتاکو پیاوەکە چۆن بووە نەبێ نەیبێ وانە پیاو هەیە ئیمکانیەتی نییە فەقیرە ئەسە مرزقەکەی کەمە مەسەلەن ئەبێ ئەو ژنە قەناعەت بەو پیاوە بێنێ هەیبێ بە دیارەوە داننشێ و نەیبێ بە دیارەوە دانەنشێ نابێ. لەسەر ڕەزیلیە ژنان دایمە ئەڵێن پیاوەکانمان ڕەزیلە جارێ پێش هەموو شتێک. ئەبەد. ڕەزیل نیە؟ نەوەڵا قەت. ئەڵێ ڕەزیل نیت تا چەنێک ئەم ئیستغلالی ئەوەی کردی کە تۆ دەست کراوەیت و شتە کڕیت و بە ئارەزوی دڵی ئەمان. وەڵاهی بە حەقی یانی ئەم بەڕاستی زۆر ئاگای لە دەستی خۆیەتی و من پێشی موتە یانی ڕەزیلی ناکەم لە ماڵەوە لەبەری من بۆ ئەمان کاسبی ئەکەین و بۆ ئەمان هەوڵەدەین بە جۆرەی بە جۆری زۆریش پارە سەرفەکرێ من گردنیشی مازا کردووە حتا لە خێر و خێراتیش کە ئەیکات بە ئیسراحەتی خۆی پێم وتووە گردنم گردنیم ئازا کردووە لەگەڵ ئەوشا پێیم وتو ئەو شتەی کە زەرور نییە کە زیادە مەیکڕە. وەڵا تەبعەن ئێتر هەر کەس و هین زروف خۆی. مەسەلەن هەنێ کەس هەیە بۆ نمونە چ هەدیەیەک ئەکڕێ بایی 5000 ئەی با بۆ ماڵەکەیان. نا ئەوها زۆر بە هەرزان و وەڵای بەڵێ ئەوە. پارە ئەبی یان پارە ئەبی یان هەدیە ئەبی؟ وەڵای ئێتر حەسەب زروف بەڵێ هین وا هەیە جێ وا هەیە پارە ئەڵەگرێ جێش وا هەیە نا. بۆچی ژن کە ئەگەر زەمی مێردەکەی کا دول لە ڕووی ئێوە باشە یەکسەر ئەڵێ مێردەکەم باسی یەکەم شت ئەڵێ وەڵا ڕەزیل بوو بۆیە جیا بوومەوە مەسەن زۆر شتە ئەم شتانەمان بیستووە ئەڵێن بۆچی جیا بووی وەڵا مێردەکەم ڕەزیل بوو. وەڵای وا نییە. بۆ ڕەزیلی ئەوەنە شتێکی. یەعنی نەوەڵا ڕەزیلی ئەوەنە شتێ زەرور نییە تۆ ماڵێکی تێک بدەی بۆ ڕەزیلی لەبەر خاتر ئەوەی مناڵێک هەرێکی بکەونە لایەکەوە ماڵێ تێ. وتەی بلێی وەڵا ڕەزیلە. ئەتوانێ بە مروری زەمەن ئەو پیاوە لەگەڵت چاک بێتن. وەڵایی جا دەبێ پێکەوە بگونجێن بزانن بۆ خۆیان ئەوەی بکەن دەنا چۆن هەر لەسەر مەسەلەیەکی ئاسان جیابوونەوە ئەوەندە ئاسان نییە یا بڵێ ڕەزیلە یا بڵێ مەسەلەن هەر شتێک لە گۆڕێ بوو جیابوونەوە زۆر زەحمەتە خۆی تەبعەن ڕەزیلی شتێکی ناخۆشە بەس دەبێ پێکەوە بگونجێن یانی پێکەوە شتەکەی چارەسەر بکەن. ئەگەر مەسەلەن پیاوێک تەبیعەتی وابوو پارەش تێبوو بەڵام نەی حەزی نەکرد هەموو شتێک بکڕێت تا چەنێک تۆ بەپی مەسەلەن پێویستە تۆ لەو پیاوە جیا بیتەوە؟ نەخێر بە ڕەئی من نا چارەسەری بکەی باشترە. چی بەو نەوە تازەیە ئەڵێی کە زۆر جار ئەمە کێشەکانیانە لەسەر کێشەیەکی ئاوا بەسیت جیا ئەبنەوە؟ یەعنی پێکەوە با هەردووکیان شتەکەی چارەسەر بکەن باشترە لەوەی کە جیابوونەوە ڕووبدا چونکە ئەگەر بێت و منداڵیشیان لە مابەیندا هەبێ ئەوە منداڵەکە دەبێ باجەکەی بدا وایە یان نا؟ زەحمەتە. ئەسڵەن هۆکارەکەی چی بوو ڕەزیلی؟ ڕەزیلی. هەر وایە کە شتی ئاوا ڕوویدا یان دەڵێن ڕەزیل بوو یان دەڵێن دڵ پیس بوو ئەوەش شتەکە هەر سەرچاوەکەی ئەوەیە دەنا میمۆی هەردووکیان پێکەوە شتەکەی چارەسەر بکەن باشترە لەوەی ئەگەر منداڵیشیان لە مابەیندا هەبوو منداڵەکە دەبێ باجەکەی بدا. ڕەزیلی تا چەنێک ئەگەر تۆ ڕۆژ لە ڕۆژان ڕەفیقێکت یان یاخود ئەو کەسەی کە یەتە ژیانتەوە ئەگەر ڕەزیل بوو تەحەمولی ئەکەی؟ وەڵا تەحەمولی ناکەم. بۆچی؟ وەڵا چونکە وا فێر نەکراوم. وا فێر نەکراوی کە کەسێک ڕەزیل بێت؟ نا. باشە ئەگەر مەسەن وا ڕێک کەوت تۆ کەسێک هاتە ژیانتەوە کە ڕەزیل بوو چی ئەکەی کاتە داوای جیابوونەوەی لێ ئەکەی؟ نا مەجبورن تەحەمولی بکەی خۆ بگونجێنی. وایە ڕاست ئیس ئەوەی تازە دروست دەبێ وایە لەبەرئەوەی سەیری ئەم عالەمە کە هەمووی هەیەتی وازانێ ئەویش هەیەتی هەیە پیاوەکەی نییە ئیمکانیەتی نییە وایە ئێستا من کوڕەکەی خۆم لەگەڵ مەیشەکە ئەوەتە بۆ چۆ ڕۆی ئەوەتە ئەوە نییە ئەو سەیری من بۆکە وایە ئەو من عمرێکە ئیشەکەم تەمەنم زۆر گەورە بوو ئەو تازە دەستی پێکردووە وایە نە. زۆر زۆریشم پێ ناخۆشە و کەس قەتیش تەحەمول ناکەم لەگەڵ کەسی ڕەزیلە. خۆت ڕەزیل نیت؟ ناوەڵا. حەزت لە هەر شتێکە ئەیکڕی؟ ئەرەوەڵا لەخوا. بەپێی پێویست یان. بەپێی پێویست زیایە مەسرەفی ناڵێم زۆر زۆرم ڕق لە زیایە مەسرەفیە بەڵام یەعنی پارەش بۆ خواردن و خۆشی و شتانە بەکاری بێنی. ئەڵێن لە خواردنا ئەگەر لە هەموو شتێکا ڕەزیلی کەی لە خواردنا. لە خواردنا زۆر موشکیلە من. لە چیا؟ جل. لە جلا ڕەزیلی؟ نا. ئەی. ڕەزیلی ناکەم مەبەستم لە. لە خواردنا. لە خواردنیشا باشم. وەڵا ڕەزیلی باش نیە بەشەر یەعنی سەر زروف خۆی کە ئیقتیدارت هەبوو سەرفی کەی بۆچ ڕەزیلی بێ بکەی دونیا ئەوە نایەنێتن ڕەزیلی پێ بکەیت و دانی. بیرت لەوە کردۆتەوە مەسەلەن هەنێ کەس هەیە نەک تەنها لە پارە سەرف کردنا بۆ نموونە هەنێ ژن هەیە لەگەڵ ڕێزمانە ئەمە باسێکی شتێکی کۆمەڵایەتیەک نی ڕەنگ نییە ڕەخنەش بێت قاپ و قاچاخیش هەڵەگرێت هینی ساڵی هەشتاکانی هەیە. وەڵا ڕاستەکەی وەڵای تە زۆر هەیە وایە. ڕەزیلیت؟ تا ڕادەیەک. تا ڕادەی ڕەزیلی؟ کەم یانی نەک ڕەزیلی بگاتە ئەو حەدەی کەوا تەئسیر بکاتە سەر حەستە یانی حەزەکانم بەڵام تا ڕادەیە پێویستە. قەت بووە مەسەلەن حەزی لە شتێک کردبێت و وتبێتی وەڵای با پارەکەم پێ بە باشترەکەم؟ بەڵێ. ئەی بۆ کێی کۆ کەیتەوە؟ بۆچی کۆ کەیتەوە؟ بۆ لێم ئێمە لە وڵاتێکین ئەبێ خۆمان دا یانی خۆمان ئامادە بکەین بۆ ئەو ڕۆژەی کەوا کەسێ نیە یارمەتیمان بدە بێ خۆمان خۆمان یانی بگەینێنە ئەو ئاستەی کەوا بتوانین ژیانی خۆمان بەرینە سەر. ئەگێڕنەوە ئەڵێن کەسێک زۆر ڕەزیل بووە ڕۆژێک چایەکیان بۆ هێناوە کاتی ویستێکی چاکەی بخواتەوە مێشێک بەڕێککەوت خۆیەکا بە ناو چاکەیە ئەمیش لە ڕقی ئەوەی کە مێشەکە چۆتە ناو چاکەی و تۆزێ لە چاکەی خواردۆتەوە و مێشەکە ئەگرێ بەدەستیەوە و ئەیوشێت و چاکەی لە دەمیەوە دەرێنێتە دەرەوە ئەڵێ نەفرەت لێبێت دوور لە ڕووی ئێوە بۆ چاکەم نەخواردەوە ڕەزیلیش بەم حەدە ناخۆشە دوای ناوبڕێک ئەگەڕێنەوە بۆ لاتان دوور مەکەونەوە لەگەڵمانا بن.